ما پێشتر ڕامان گەیاند بوو کە ئەگەر دۆخی تەندروستی و توشبووان بگاتە ئەو ئاستەی کە ئێستا تێداین لەوانەیە نەتوانین وەکو پێویست خزمەتی نەخۆشەکان بکرێت و هەموو ئەو نەخۆشانە لە نەخۆشخانەکان جێگەیان بکرێتەوە. بەداخەوە ئێمە گەیشتین ئەم مەرحەلەیە. ئێستا دۆخی تەندروستی هەولێر زۆر لە قۆناغێکی خراپدایە و ڤایرۆسەکە زۆر زۆر بە خێرایی بڵاوە بێتەوە. وێ ڕای بڵاوبوونەوەی ڤایرۆسەکە تا ئێستاش ئاستی خۆپارێزی لایەن هاوڵاتیان وەکو پێویست نییە. بۆیە ئێمە ئێستا گەیشتینە مەرحەلەیەک تاکە چارەسەر تاکە ڕێگا ئەوەیە کە هاوڵاتی خۆی خۆی پارێزێ و ماسک ببەستێ و لە شوێنی قەڵەباڵق دوورکەوێتەوە. ئەگینا ڕێکارەکانی کە پێویست بوون و ئەرکەکانی کە پێویست بوون لەسەر ئێمە وەکو حکوومەت هەر هەمومان تاقی کردەوە لە مەنعی تەجەول، لە ڕێکارەکانی خۆپارێزی، لە داخستنی شوێنەکان و لەلایەک ژیان و گوزەران و کار و کاسبی خەڵک گەیشتۆتە ئاستێک چیتر ناتوانین بەبەردەوامی دایخەین. نەخۆشەکە زۆر تەشەنەی کردووە تاکە ڕێگا بۆ ئەوەی بتوانین ژیان بەردەوام بێ، کار و کاسبی بەردەوام بێ و خۆش پارێزین دەبێ ماسک ببەسرێ و لە شوێنی قەڵەباڵق دوورکەوینەوە. ئەوە تاکە ڕێگایە ئێستا. بەڵام وەکو هەڵسەنگاندنی ئێمە وەزعی هەولێر خراپە لە قۆناغێکی مەترسیداردان، ڕێژەی توشبوون لە زیادبووندایە، ڕێژەی مردن لە زیادبووندایە و ئەو نەخۆشانەیش کە هەن دۆخی ژیانی و تەندروستیان خراپ خەریکین لەگەڵ بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی هەولێر. تەبعاً بەسەرپەرشتی ئەوان لە مەودوا لە هەموو بازگەکانی پارێزگای هەولێر پشکنین دابنین، ئەو هاوڵاتیەی داخل دەبێت و بە سەعرێکی مەحدود کە لە 50,000 دینار زیاتر نەبێت، بەتایبەتی ئەوانەی لە پارێزگاکانی تری عێراق دێن، لەوانەیە ئەوەی میکانیزمی ئەوەی کوردستان فەرقی هەبێ فەحسی خۆیان بکەن و پێویستیان بە تەنسیق و ئەمانە نەبێت بتوانن بێنە ژوورەوە ئەوانەی نێگەتیفن. ئەمەش بۆ ئەوەیە کە جوڵەی ئابووری و بازرگانی لە شاری هەولێر نەوەستێت، چونکە بەهۆی ئەو داخستن ڕێگایانە لەگەڵ شارەکانی تری عێراق تەأسیری لەسەر بازار و اقتصادی شارەکەمان کردووە. بۆیە هەوڵی خۆمانە خەینەگەڕ ئەگەر توانیمان لەگەڵ بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی هەولێر تا ڕۆژی پێنجشەمە کە خەریکن ئەوان بگەینە نەتیجە بۆ سەرەتای هەفتەی داهاتوو ئەو میکانیزمە تەطبیقەکەن.